ژیان و بەرهەمەکانی لە فارسەنج. بە مەبەستی زیاتر تیشکخستنە سەر بەرهەم و خزمەتەکانی مەلا محەمەدی خەتێ کە ناسراوە بە شەیخولئیسلامی میرنشینی سۆران، زانکۆی سۆران پانێڵێکی زانستی بەڕێوەبرد. لەو پانێڵەدا ئەوە دووپات کرایەوە کە مەلای خەتێ عەلامە و زانایەکی گەورە و کەموێنەی کورد بووە، زۆربەی زانستەکانی سەردەمی خۆی خوێندووە و هەر خۆشی مامۆستای زۆر لە زانایانی ئایینی ئەو سەردەمە بووە. هەر لە ڕوانگەی ئاییندارییەوە خزمەتێکی گەورەی دەڤەرەکە و میرنشینی سۆرانی کردووە. مامۆستا مەلا محەمەدی خەتی یەک لەو کەسایەتیانەیە کە تاوەکو ئێستا جەدەل و سیجال و گفتوگۆیەکی گەرمی لە ناوەندەکانی لێکۆڵینەوەی زانستی و لە ناوەندە ئایینیەکانی کوردستان و حتا لە ناو کۆمەڵی کوردەواریش لەسەر مامۆستا مەلا محەمەدی خەتێ بەردەوامە. تاوەکو ئێستا نزیکەی 40 50 باسی ورد و درشتی بەپێی بەڵگەنامەکانی بەریتانی و عوسمانی و قاجاری لەسەر مامۆستا مەلا محەمەدی خەتێەوە نووسراون. ئەمە بەڕاستی کۆمەڵێک شەخسیاتی زۆرمان هەیە ئیبرازیان ناکەین خەڵک شەخسیاتی وەهمی لە بۆ خۆی دروست دەکا مامۆستا زۆر زۆر متضلع بووە لە علومی عەقڵی حەتا حاشیەی لەسەر تەفسیری بەیضاوی حاشیەی هەیە لەسەر توحفە حاشیەی لەسەر تەشریح الافلاک کە علمی فەلەک بووە ئەوجە پێویستە ئەمە گرنگی بە عولەمای خۆمان بدەین. هەر لەو پانێڵەدا چەند تۆمەتێک لەسەر مەلای خەتێ ڕەتکرانەوە و بە بەڵگەی زانستی و مێژوویی ئەوە سەلمێنرا کە ئەو تۆمەتانە هیچ بنەمایەکیان نییە و مەلای خەتێ لەوە زاناتر و بەرپرسیارتر بووە کە ناپاکی لە میللەت و خاکی خۆی بکات. خۆی پرسی ئەو مەسەلەی فتوای خەتێش مەلای خەتێش بەڕاستی ئەوەندە مێژوێکی کۆنی نییە ینی یەکەم کەس کە وروژاندویتی حوسێن حوزنی مکەریانی بووە سەرچاوەکان باز دەکەن دەڵێن ئەویش لەوانەیە کۆمەڵێک هۆکاری شخصی و ئەو بابەتانە نەی هەبوو ئەو بابەتە بۆ مەلای خەتێ هەڵبەستراوە بەڵام بە دڵنیاییەوە ئێمە وەکو کورد بە دڵنیاییەوە گرنگ مێژوو خۆ ئەو ئیهتیمام ئەو بایەخەی کە بەراورد بە ملەتەکانی دەوروبەر لەوانەیە ئێمە هەڵە و کەم و کوڕی و با بڵێین تەقسیراتەمان هەبوو بێ وەکو پێویست ئیهتیماممان بە نووسینی مێژووی خۆمان نەداوە. مەلا محەمەدی خەتێ لە بنەماڵەیەکی دەوڵەمەند بووینە، خاوەن زەوی بەراو بووینە، بۆیە حوسێن حوزنی موکریانی کاتێک کە دێتە ڕواندز دەچێتە سەر زەویەکی بەراوی ماڵێ مامۆستا مەلا محەمەدی خەتێ. لە بەرامبەر ئەوەی کەوا ئەو ئەیەوێت دەست بەسەر زەویەکەدا بگرێت یەکێک لە ئەوە باسی لێواکە مێژوونووسان باسی لێواکەن دەست بەسەر زەویەکەدا بگرێت ئەویش لە بەرامبەردا زەویەکەی پێنادەن بۆیە ئەڵێ لە مێژوودا شتێکی واتان بەسەر دێنم کەوا هەرگیز هەرگیز ئەو ناوە لەسەرتان ڕەش نەبێتەوە بۆیە ئەبینین لە ماوەی سە ساڵی ڕابردوو ئەو مێژوو هەرمایە. مەلای خەتێ ناوی مەلا محەمەدی کوڕی مەلا ئەحمەدە، ساڵی 1785 لە گوندی خەتەی خۆشناوەتی لە دایک بووە، بە محەمەد ئەفەندی یان محەمەد خەتێ ئەفەندی ناسراوە، لای زانایانی ڕەواندز خوێندویەتی، چووەتە بەغدا و نێوانی لەگەڵ داود پاشا خۆش بووە، لە ساڵی 1815 محەمەد پاشای ڕەواندز دەیکاتە موفتی گشتی هەموو ناوچەی سۆران و فەتواکانی جێی متمانەی دەسەڵاتدارانی میرنشینی سۆران و خەڵکی دەڤەرەکە بوون بە گشتی. لە ساڵی 1837 کۆچی دوایی کردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.